کان کە ڕایانگەیاندبێ و دکتۆر هەڤاڵ ئەبوبەکر پارێزگاری سلێمانی جەختی لەسەر کردبێتەوە ئەوەیە کە بە ڕەسمی هیچ بۆنێک بۆ جەژنی نەورۆز ڕێک ناخرێت. ئەوەی کە هەیە یعنی سروشتیە لەلایەن هاوڵاتیان خۆیانەوە ئاگری نەورۆز دەکرێتەوە و ئەوەی کە ڕاگەندراوە هەڵبەت لە شوێنە گشتیەکان قەرەباڵخی کۆبوونەوەی زۆر نابێت بەهۆی ئەو جەنگەی کە ئێستا ئەمریکا و ئیسرائیل دژی ئێران بوونی هەیە و ئاڵۆزییەک هەیە لە ناوچەکەدا. ئەمساڵ بەهۆی ئەمەوە هیچ چالاکیەکی ڕەسمی هاوشێوەی ساڵانی ڕابردوو لە سلێمانی ئەنجام نەدراوە. ئەوەی کە هەیە وەکو باسم لێوە کرد تەنها چالاکیە خۆڕسکەکانە کە خەڵک خۆڕسکانە خۆی ئاگری جەژنی نەورۆز دەکاتەوە، بە تایبەت لە گردی مامەیارە و پارکی ئازادی بە هەمان جۆر یعنی خەڵک لەلایەن خۆیانەوە ئاگری جەژنی نەورۆز دەکەنەوە. ئێستا من لە بەردەم باخی گشتیم لە سلێمانی، ساڵانی ڕابردوو لێرە بۆنە و ئاهەنگی تایبەت هەبوو بۆ کردنەوەی ئاگری جەژنی نەورۆز، بەڵام ئەمساڵ هیچ یەکێک لەو چالاکیانە ئەنجام نەدراوە، ئەمەش بەهۆی ئەو گرژی و ئاڵۆزیانەوە هەیە کە لە ناوچەکەدا بوونی هەیە و بۆنەی ئەو جەنگەوەیە کە ئێستا لە نێوان ئەمریکا و ئیسرائیل دژی ئێران بوونی هەیە. بۆ یەکو باسم لێوە کرد بووک و چالاکی ڕسمی یاخود و بۆنەیەکی ڕسمی بۆ جەژنی نەورۆز هیچ بۆنەیەک نییە، بەڵام سەرەڕای ئەوە یعنی سەرجەم لایەنە پەیوەندیدارەکان لە ئامادەباشی خۆیاندان، تیمەکانی فریاکەوتنی خێرای سلێمانی و هێزەکانی ئاسایشی سلێمانی و هێزەکانی پۆلیسی سلێمانی و تیمەکانی بەرگری شارستانی بەردەوام لە حاڵەتی ئامادەباشیدان لە هەر سێ ڕۆژی جەژندا بۆ هەر حاڵەتێکی نەخوازراو کە ڕووبدات. لە هەر کاتێکدا هاوڵاتیان پێویستیان پێ بێت دەتوانن کە ئاگاداریان بکەنەوە و بە زووترین کات بتوانن کە بە هانایانەوە بچن. ئەمڕۆ لە چەند شوێنێک خەڵک خۆی ئاگری نەورۆز دەکاتەوە کە یەکێک لەو شوێنانە گردی مامەیارەیە کە هەموو ساڵێک ئاگری نەورۆزی تیادا کراوەتەوە. پارکی ئازادیش هەر بە هەمان جۆر، بەڵام لە بەردەم باخی گشتی و بە دیاریکراویش شەقامی سالم هیچ چالاکیەکی ئەوتۆ نییە. ئێمە لە شەقامی سالمەوە هاتین بەرەو لای باخی گشتی، هیچ ئامادەکاریەکمان نەبینی کە بۆ ئاهەنگی یاخود بۆ کردنەوەی ئاگری جەژنی نەورۆز ئامادەکرابێت لە سلێمانی، بەڵکو تەنیا لەو دوو شوێنە هەیە کە باسم لێوە کرد، ئەویش لەلایەن هاوڵاتیان خۆیانەوەیە کە ئامادەکاریان بۆ کردو دەیانەوێت کە لەم جەژنی نەورۆزەدا بێبەش نەبن. لە بەروی ئەم ساڵ ساڵێکی جیاوازە، چونکە هەم جەژنی مانگی ڕەمەزانی پیرۆز و هەم جەژنی نەورۆز کەوتۆتە یەک ڕۆژەوە، بۆیە ڕۆژێکی تایبەتە بۆ هاوڵاتیان و نایانەوێت کە ئەم ڕۆژیان لە دەست بچێت. و تیمەکانی فریاکەوتنی خێرا و ئاسایشی سلێمانی و پۆلیسی سلێمانی و بەرگری فریاکەوتنیش بە هەمان جۆر لەگەڵیانن بۆ ئەوی کە بتوانن هاوکاریان بکەن و لە بوونی هەر حاڵەتێکی نەخوازراوە بە زووترین کات لە شوێنی ڕووداوەکە بن و بتوانن بەهانای هاوڵاتیانەوە بچن. و سەبارەت بە ئەو ئامادەکاریانەی کە کراوە بۆ جەژن هەر لە مانگی پیرۆزی ڕەمەزانەوە، هەر لە ناوەڕاستی مانگی ڕەمەزانەوە تەواوی ڕێکارە ئیدارەکان گیراوەتە بەر بۆ جەژنی ڕەمەزان، بۆ ئەوەی کە هیچ سەرپێچێک یاخود هیچ حاڵەتێکی نەخوازراو لە سلێمانی ڕوونەدات. و سەرلەبانی ئەمڕۆژ دکتۆر هەڤاڵ ئەبوبەکر جەختی لەوە کردەوە کە لە سلێمانی تەواوی ئامادەکاریەکان گیراونەتە بەر و تەواوی ڕێکارەکان چڕ کراونەتەوە لە پێناو پاراستنی هاوڵاتیان و بۆ ئەوەی کە هیچ حاڵەتێکی نەخوازراو ڕوونەدات وەکو باسم لێوە کرد. بەڵام ئەوەی کە هەیە وەکو بۆنە ڕسمیەکان کە بۆ جەژنی نەورۆز ئامادە کرابێت هیچ بۆنەیەکی ڕسمی نییە، تەنیا ئەو بۆنە خۆڕسکانەیە کە لەلایەن هاوڵاتیان خۆیانەوە ئەنجام دەدرێن لە گردی مامەیارە و لە پارکی ئازادیش. بەڵام لە چەند شوێنێکی دیکە هاوڵاتیان خۆیان بە لەلایەن خۆیانەوە ئاگری نەورۆز دەکەنەوە، بەڵام تاوەکو ئێستا یعنی هەم لە شەقامی سالم و هەم لە بەردەم باخی گشتی هیچ ئامادەکاریەک بەدی ناکرێت، چونکە کاتێکی کەممان ماوە بۆ کردنەوەی ئاگری نەورۆز. بێگومان ئەگەر ئامادەکاریەک بکرایە ئێستا لێرە بەدی دەکرا، بەڵام لێرە هیچ ئامادەکاریەک نەکراوە. ئەمەش هەڵبەت بەهۆی ئەو ئاڵۆزیانەوەیە کە بەسەر ئاسمانی هەرێمی کوردستانەوە هەیە لە نێوان جەنگی ئەمریکا و ئیسرائیل دژی ئێران. ئەمانە تەواوی ئەو زانیارانەیە کە بۆ جەژنی نەورۆز هەن لە سلێمانی و لە شار و شارۆچکەکانی دەوروبەریشی هەر بە هەمان جۆرە. بۆ نمونە لە شارباژێڕ و لە خەرەداخ و لەم شوێنانە شار هاوڵاتیان لەلایەن خۆیانەوە ئاگری جەژنی نەورۆز دەکەنەوە وەکو چالاکی ڕسمی هیچ چالاکیەکی ڕسمی نییە، بەڵام لایەنە پەیوەندیدارەکان بەردەوام هەماهەنگن لەگەڵ هاوڵاتیانە بۆی کە بتوانن بە باشترین شێوە هەم ئاگری جەژنی نەورۆز بکەنەوە، هەم ئاگاداری هاوڵاتیانیش بن لە بوونی هەر حاڵەتێکی نەخوازراودا.